من بۆ ئاوام بە ژیانی خۆم کرد بۆ ئەو هەموو ساڵە ژیانی خۆم بەهەدەدا بۆ هەموو سەرچاوە مادیەم بەهەدەدا بۆ بەکارهێنانی ئەمە. تایبەت بە بەکارهێنانی مادە هۆشبەرەکان ئەمە لە ڕووی دەرونیەوە تا چەند کاریگەری لەسەر ئەو تاکە بەجێهێڵێت. بەڵێ کارگەریە دەرونیەکانی بەکارهێنانی مادە هۆشگۆڕەکان بە دەرەجەی یەکەم بریتێ لە مەسلەی دووچاربوون بە لایەنی خەمۆکی و وەروەها کەمبوونەوەی توانە هزریەکان و خاوبوونەوەی یادگە و لە بیرچوونەوە لە ڕاستیە و کەم تەرکیزی. بێجگە لەوەش لە هەندێک حاڵەتەکان هەندێک مادەی هۆشگۆڕ هەیە کە بەکارەهێنرێ گۆڕانکاری گەێنەرە دەماخەکان دروستەکە کەسەکە نیشانەی توندی بۆ دروستە بێت لە ناویانە وەهم و هەلوەسەکان ئەمانە ئەتوانین بڵێن لە بارزترین نیشانە لێکەوتە دەرونیەکانی بەکارهێنانی مادە هۆشگۆڕەکانن جیا لە گۆشەگیری کۆمەڵایەتی جیا لە دووچاربوون بە خەمۆکی جیا لە دووچاربوون بە حاڵەتەکانی دڵە ڕاوکێ جیا لە دروستبوونی کۆمەڵێک کاردانەوەی توند کە ڕەنگە حتەنانە تەسیر لەسەر لێهاتوویەکانی کەسەکە بکە بۆ ئێمە حتا ئێستا بەشێک لە ڕووداوەکانی هاتوچۆ ئەکرێت لەژێر کاریگەری زیاد بەکارهێنانی مەشروبا بێ کە پێوترێ هەر وحدەیەکمانەیە یەکەیەکمانەیە پێوترێ ڕووداوی هاتوچۆ لەژێر کاریگەری بەکارهێنانی ئەلکۆهولە. نێرگەلە و جگەرە ئەلکترۆنیەکان ئەمە لە شوێ ئەم بابەتیان ئەوانیش لە ناو پێکاتەکانیانە نیکۆتین و مادەیەکی هەڵمژ هەیە کە هەردووکیان ئەمانش ئەچنە زمنی ئەو مادانەی کە هۆگری و پێڕەهاتن دروستەکەن ڕاستیە بۆیە ئەمە ئەبێ بەڕاستی وەکو لە پانەڵەکەشا پێشناکرا ئەبێ چاودێری بکرێن و ئەبێ پلان دابرێ بۆ کەمکردنەوەی بەکارهێنانیان. ئەو کەسێک کە ئالوودەی مادە هۆشبەرەکانە بێت لە دوای شیاننەوە بۆی لە ڕووی دەرونیەوە کاریگەری لەسەری بەجێ هێڵی یەخوتیە پەڕێنێ ئەگەر هاتوو شیاننەوەکەی بەڕێوەپێکی بۆ کرابێ و لەگەڵیشیا توێژەری دەرونی لە پاشترا بینی بێتی لە زۆربەی بارەکانە کەسەکە ئەگەرێتەوە بارێکی دەرونی ئاسایی کە ئەمە زۆر گرنگەتانان تاو ئەندازەی کەیسمان هەیە کاتێکیتر بە تەواوەتی ئەگەڕێتەوە ئەوەی کە پێوتێ کلین پاکبوونەوە لە مادەکە و ئاگای وعی بۆ گەڕێتەوە ئەنجا ئەو کاتە لۆمە و سەرزنشی خۆیەکە من بۆ ئاوام بە ژیانی خۆم کرد بۆ ئەو هەموو ساڵە ژیانی خۆم بەهەدەدا بۆ هەموو سەرچاوە مادیەم بەهەدەدا بۆ بەکارهێنانی ئەمە بەڵێ لە زۆرترین بارودۆخەکانە ئەگەر چارەسەری پێ زۆر بکرێ ئەگەڕێتەوە باری ئاسایی.